پیروزه تقریبا یعنی خوش میست. تاقیکردنەوەی قۆناغی هەشتەمی پرۆژەی بەهای فەرموودێ بە بەشداری 100,000 منداڵ و نەوجەوان تاقیکردنەوەکە لە پەرتووچی لە خزمەت خۆشەویست لە 200 هۆڵ لە کوردستان ئەنجامدرا. بەڕێوەبەری گشتی بەهای فەرموودە بازدەوە دەکات ئەم قۆناغە جیاوازە لە قۆناغەکانی تر بەهۆی ئەوەی ئەم قۆناغە تایبەت بوو بە منداڵان و نەوجەوانان. لیره و دمویتن سپاس پیزانینی خوم آرسته همو لعن پیوندی داره کن دزگه امنی کن لعن اسلامی کن ما مستعانی تاو دیر و هر و ها بان خوازان ما مستعانی آینی مرکز تحفیز کن دو پاد دکم و بنای خوم بنای استافی بایی فرموده که همو لایک و هر و ها دایکو باو کنی خوشویست که براستی هر همو لحولی او دابن او پروژه سر بکوی لیست داده لکوتای او پروسه دن سپاس بخوای پروردگار تاوروان دکری او رو کلیره ده تا 11,000 منداڵ و نەوجەوان ئامادە بوو بیتن بۆ تاقیکردنەوەکە کە لە سەرجەم هەولێر نزیکەی زیاد لە 20,000 منداڵ و نەوجەوان بەشدار بوو و لە سەرجەم عێراق زیاد لە 100,000 بەشدار بوو لەگەڵمان بەشدار بوون الحەمدوڵا لە فەزڵی خوای گەورە ئەمە ئامادە بەشێکی باش مەلو کردبوو و پلانیش باش مەلو دانا بوو کۆمەڵێک لێژنەمان دروست کردبوو لێژنەی چاودێری لێژنەی بەرپرسان لێژنەی خزمەتگوزاری لێژنەی پزیشکی زۆر لێژنەی دیشمان دروست کردبوو لەگەیاننی ئەسیلەکان لە هێنانەوەی ئەسیلەکان لە فەزڵی خوای گەورە تاقیکردنەوەکە ئەوڕۆ بەهاریکاری هەموو لایەک زۆر بەباشی بەڕێوە چوو. بەشداربووان بە گەرموگوڕیەوە بەشداریان لەم قۆناغی بەهای فەرموودەدا کردووە و فەرمایشت و سیفاتەکانی پێغەمبەر کە لە کتێبەکەدا فێری بوونا دەیڵێنەوە. هاتم باوریشم پێ نەدەکرد کە ئەوەندە کەسە کە ئەوەندە منداڵە نەوجەوانانە بەشداری تێدا بکەن دەستخۆشی لە ستافی بەهای فەرموودە دەکەم. بەڕاستی زۆر ئەزیەتان پێوە بوونە ئەتا یعنی ناوزان بڵێم دڵم پڕە لە گریان ئەوەندە تامە زۆرۆی دیداری محەممەد المستەفا بە هیچ شێوێ ناتوانم وەسفی بکەم بە هیچ شێوێ ناتوانم. ڕۆژانە دایکم زۆر هاوکاری میکرد زیاتر بە قەڵەم و دەفتەر ئەوها لە مێشکت زیاتر ئەتوانی بەوانە ببیرت بێتەوە و پرسیارەکان زۆر بێ زۆری زۆر ئاسان بوون. چەند شتێک فێر بووم کە زۆرش دڵم پێخۆش بوو پێغەمبەرمان دوری دەخوای لەسەر بێت چۆنە چۆن ڕێدەکا چۆن یعنی دەموچاوی چۆنە ئەوها زۆر دڵم پێخۆش بوو. پێغەمبەرمان صلی الله علیه وسلم بازرگانێکی دیە پێش لە چل ساڵی وحی بۆ هاتتە خوارێ هەشت ساڵی دایکی مردووە لەلای مامی ژیاوە لەلای باپیری دوای باپیریشی مردە چتۆ بۆ لای بە ئەوەی مامی باشترین هەموو شتەکان کە باسی بکەین هەموو شتەکان باشترین شت بووە لەوەی یعنی نایە بۆ مەسەلەن باشترین باوک بە لە بۆ منداڵەکانی باشترین هاوسەر بۆ لە بۆ خێزانەکانی خوای گەورە بە باشترین کەس ناوی بردیە. بەڕاستی ئەنی هیچ وشەیەک تەعبیر لەوە لە خۆشیە ناکاتن کە ئەو ڕۆکە بەچای خۆت دەبینی کە خەڵکانێکی زۆر زۆر بەشداریان کردیە فەزڵی خوای گەورە لەسەرمان الحەمدوللا دەستخۆشی لە هەم دایک و باوکان دەکەین کە هانی منداڵەکانیاندا کە بەشداری بکەن لە فەرموودەکانی خۆشەویست و سەروەروان و تازی سەرمان نووری چاومان پێغەمبەر جیان صلی الله علیه وسلم بەڕاستی دەستخۆشیان لێ دەکەم سوپاس بۆ خوای گەورە الحەمدوللا. تا ئێستا بەهای فەرموودە هەشت قۆناغی تەواوی بەڕێ کردووە زیاد لە 188,000 کەس بەشداریان لە پرۆژەکاندا کردووە و 7,800 فەرموودەشیان لەبەر کردووە. ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام.